فۆرمێکتان بۆ پڕەکەینەوە هەتا یەنەوە ئەو کەسە بە پاک و تەمیزی بە تەعاهود کارەکەی خۆی ئەکا لەلای ئەو نەخۆشە. ڕێکخراوی ناپا لە هەڵەبجەی شەهید ئەمڕۆ من دەمێ وەختە ئەمەوێ هاوکاری گەنجانی هەڵەبجە بم زۆر هەوڵم ما بەڵام ڕێگری زۆر زۆر هەبوو هەتا ئێستەش ئەم لەحزەیەش کە دەعوەتی زۆربەی کاربەدەستەکانم کرد کەسیان نەهاتوون ئەوانەیشی کە هاتن هەمووی وەکو کەسایەتی وەکو هاوڕێتی هاتوونەتە ئەمڕۆ ئەم دەستخۆشی ئەم کاری ئێمەیان کرد کارەکەی من لە کۆمەڵێ شت خۆیە گرێتەوە یەکەم کاری هەلە بۆ گەنجان ئەمەوێ هەل بڕەخسێنین بۆ گەنجانی هەڵەبجە زۆر گلەی لەسەرەوە کرێ کە گەنجانی هەڵەبجە کەس ئاوڕیان لێ نایاتەوە پێویستیان بە کارکردن هەیە ئەڕۆن پەنا بەن بۆ دەرەوەی شار بۆ سلێمانی و بۆ هەولێر و بەم وڵاتانە هەموو ڕوو ئەکەنە وڵاتان ئێمە لێرەیە وەکو ئۆرگانێک کۆمەڵێ خاتونی بە ئەزمون کۆمەڵێ کوڕانی بە ئەزمونمان لێرا دانا وەکو دەمارێک بۆ کارەکەمان هەرێکێک لە بوارێکە هەرێکێک لە بوارێکە زانایە ئەو کاری کە ئەیزانێ ئەوێ پەخشی کە ئەمانیش هەتا ئێستا هەر خۆبەخشن بەبێ هیچ مەبەستێک هاتوونەتە ناو کارەکەوە بە پێچەوانەیشەوە یەکێک لە کاکەی مۆسیکژەن کارێکی زۆر باشیشی هەبوو لە سلێمانی دەستی لێ هەڵگرت و لەبەر ڕێکخراوی ناپا هاتەوە ناو هەڵەبجە بۆ ئەم کارە لەبەرئەوەی هاوکاری گەنجانی شاری هەڵەبجە بێ یەکەم کارەکانمان هەنگاوەکانمان وەکو وتمان لە کۆمەڵێ شتایەک خۆیەگرێتەوە یەکەم فێربوونی مۆسیک کچانی هەڵەبجە پێویستیان بە کۆمەڵێ خەڵک هەیە حەزەکانیان لە مۆسیکا لە دەنگخۆشیە لە توانای هونەریە یەکێک هاوکاریان بێ ئێمە باوەشیان بۆ گرینەوە ئەم خانووە کە خانووی کاک مۆهەدی ئەم ڕێکخراوەی کردووە بۆ ئەم ساتەوەختی کە ئێستا هەین و هیچ کەسێک هاوکارمان نییە ئەو باوەشی بۆ گرتینەوە بۆ کوڕان و کچانی هەڵەبجە بە تایبەتی کە بێن لێرە خواستەکانیان جێبەجێکەن فێری چ مۆسیکایەک حەزەکا ببێت ئێمە هاوکاری ئەبین وە خاتوونەکانی هەڵەبجەش داواکارین بێن ئەمانەوێت تیپێکی دەفژەنی جوان لە هەڵەبجەیا دروستکەین بۆ هەموو تەمەنەکان بە جلی کوردی و بە کەلتوری هەڵەبجەی و سەروکڵاوی هەڵەبجە بەڕاستی سەروکڵاوی هەڵەبجە زۆر زۆر تایبەتمەندی خۆی هەیە و لە شارەکانی کە زۆر جیاوازە بتوانین کۆمەڵێ دەفژەنی جوان دروستکەین لە شاری هەڵەبجەیە. شێوەکارەکان زۆر زۆرن لێرە هەموو تاقەتیان چوە لە ئەوەی کە کەسێک نییە هاوکاریان بن ئەم هەمە وێنە جوانە ئەکێشن کەسێک نییە هاوکاریان بن ئێمە بەتەماین ئەمانە لە دەوری خۆمان کۆکەینەوە بتوانین لە پڕا مەعرەزێکیان بۆ دروستکەین نەوەک لە هەڵەبجە لە دەرەوەی شار بۆ شارەکانی کە بڕوا و یاخود بۆ دەرەوەی وڵاتیش بڕوا شێوەکارەکان بەو شێوە ئەتوانین هاوکاریان بین. لە دوای ئەوە دەست ڕەنگینەکانمان هەیە کۆمەڵی خاتون ئێستا ینی پێویستی ژیانیان بە چنین و بەکاری دەست هەیە ئەم خاتونانە ئەتوانن لە لای ئێمە مەجالیان بۆ ئەکەینەوە شتیان ئەخەینە بەردەست حتا توانین کۆمەڵی مەکینەمان بۆ دابین کردوون ئەتوانن لێرێ کاری دەستی خۆیان بکەن و بێتە بژێویەک بۆ خۆیان و بۆ خێزانەکان لەسەر پێی خۆیان بۆستن. وەڵایی من وەکو کاری خۆم کاری درمانەکەم کاری چنینی شەکەین لەگەڵی ئیتر ئێستا لەگەڵ نافەخان بانگێشنامەیەکی ناردوانمانە هاتینە مش بە خۆشحاڵیەوە زۆر جار لە فستیڤاڵ و بۆنە و ئاهەنگ و شتەکانە ئەم جۆرە بۆنانە ئەکرێ تەبعەن بۆ کاری دەستی و بۆ خانمە دەستڕەنگینەکان ئیسیفایی هەیە هەم ئەناسرێن هەم کارەکانیان ساغەکەنەوە زۆربەی جار ئیتر خۆشیانی پێوە مەشغوڵەکەن بە تایبەت باری لەلایەنی دەرونیەکەشەوە زۆر زۆر باشە تۆ خۆت مەشغوڵەکەی بەو ئیشانەوە کارێکی زۆر باشە هەر کەسێک هەر شتێک لەم بارەیان لەم بارانەوە ئەکاتەوە تۆ هەم کە وەکو وتم زیاتر ئەناسرەی پاڵپشتێکە بۆ دەستگرتنێکە ئیشەکانت بەرەو پێشەوەی زیاتر بڕوا ئەوە ئێمەش لێرە ئیستا من خۆم وەکو هەم خەیات و وەکو کاری دەستیش لێرە بەشداریم کردووە.